با گوندەکانی شێوەلاتی رۆرسانی داعش باکردەوە. ئاڵای پیرۆزی کوردستانی لەسەر زنجیرەچیای حەمرین هەڵکرد. لە ئێستادا لە سەدا هەشتای هاوڵاتیانی دەڤەرەکە گەڕاونەتەوە سەر ماڵ و حاڵی خۆیان و سەرۆکی ئەنجومەنی شارەوانی ناحیەکەش تەئکید دەکاتەوە جیا لە هاوڵاتیانی ناو ناحیەکە هاوڵاتیانی نۆ گوندیش کە خەڵکە ڕەسەنەکەین گەڕاونەتەوە و هاتنەوەی هاوڵاتیانی ناوچەکەش بۆ زێدی خۆیان بەردەوامە. لە پاش هەڵکردنی ئاڵای پیرۆزی کوردستان لە سەر زنجیرە چیای حەمرین و کۆنتڕۆڵکردنەوەی تەوی گوندەکانی سنووری ناحیەی قەرەتەپا لەلایەن هێزەکانی پێشمەرگەی کوردستانەوە، تەواوی ئاوارەکانی گوندەکان و ناحیەکە گەڕاونەتەوە سەر ماڵ و حاڵی خۆیان. هێزەکانی پێشمەرگەش بە هۆکار دەزانن لەو کەشە ئارامەی کە لە ئێستادا بۆ ناوچەکەیان ڕەخساوە. قوات پێشمەرگە هێنایە و ئەمان و کلشماک و هێزی پێشمەرگە لێرێ و دۆخەکە زۆر ئارامە. لەو ساتەوەی کە پێشمەرگە تەواوی گوندەکانی کۆنتڕۆڵ کردووە، ئاڵای لەسەر زنجیرە چیای حەمرین هەڵکردووە، تەواوی پێکهاتەکان لێرە وەکو براپێکەوە دەژین و هیوادارین ئەم ئارامیە لە سایەی پێشمەرگە بەردەوامی پێبدرێ. زۆر باشە وەزعی قەرەتە بە حاڵیان، وەزعێکی ئارامە، زۆر باشە، خەڵکەکە سراحەتە، ئاوارەکان کشی گەڕانە سو بۆ ناو شار پەپەناو خوا و هێزی پێشمەرگە. وەزعەکە زۆر باشە بە هیمەتی کاک مەردان چاوشین و کاک مەحموود، زەعە زۆر باشە بەڕاستی، یعنی وەزعێکە زۆر زۆر باشە. ئیداری ناحیەکەش ڕای دەگەنێت هێزەکانی پێشمەرگە لە میحوری ناحیەی قەرەتەپا هەر لە یەکەم ساتە وەختی دەستپێکردنی گرجی و ئاڵۆزیەکانەوە دڵنیایی ئەوەیان داوەتە هاوڵاتیان کە پارێزەری ڕاستەقینەی سەر و ماڵی پێکهاتەکان و جێگیرکردنی کەشێکی ئارامیان گرتووەتە ئەستۆ. دیارە لەو کاتەوە کە هێزی پێشمەرگە هاتە ناوچەکە، وەزعی قەرەتەپا زۆر ئارامە و دیارە خەڵک هەشتا لە سەد ناحیەی قەرەتەپە هەمووی گەڕایەتەوە. و دیارە لە ئەم ڕۆژانەیە کۆبنەی دوو کۆبنەوەی لژنەی ئەمنیمان ئەنجامدا، دیارە لەو کۆبنەوەیە باسی وەگەندیهاتەکانیش بگەڕێنیمانەوە. زیاتر لە نۆ دیێ تا ئیساتە گەڕایەتەوە. دیارە کارەبای نیشتمانیش هەر وان گەڕایەوە ناو ناحیەکە، خەڵک بە ئارامی و بە عینی ئەژێ بەسایی پێشمەرگەوە. ناحیەی قەرەتەپە شێکێکە لەو ناحیانەی کە مەودایەکی بەرفراوانی هەیە و زیاتر لە حەفتا گوندی دەکەوێتە سەر لە ڕووی ئیداریەوە. سنووری ناحیەکەش پێکهاتەکانی کورد و عەرەب و تورکمانی تێدا دەژێ. لە ئێستادا هێزی پێشمەرگە بۆتە هێزێک کە بۆتە جێگەی بڕوا و متمانی تەواوی ئەو پێکهاتانە لەو دۆخە ئارامەی کە لە ناوچەکەیاندا هاتۆتە ئاراوە. لە سنووری ناحیەی قەرەتەپەوە، دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک. صالح مسلم هاوسەرۆکی پارتی یەکێتی دیموکراتی پێدا ڕایگەیاند